سلاو هاوڕێیان، دیسانەوە من نیهاد معین هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. دیسانەوە هاتمەوە خزمەت ئێوە بۆ ناساندنی وێبسایتێکی تر کە ئێوە ئەتوانن لەم وێبسایتەش بێ بەرامبەر پارە بەدەست بهێنن. هاوڕێیان لە ڕاستیا وێبسایتەکە وێبسایتێکی ڕووسیە کە ئێوە ئەتوانن بێ بەرامبەر لەم وێبسایتەی ڕوبلی ڕووسی بەدەست بهێنن و لە هەمان ڕۆژدا پارەکەی ڕابکێشن. بۆ ناونووسین لەم وێبسایتەی search ئەکەن www. channel ەکە subscribe کەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆ نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. هەر وەکو وێبسایتەکانی تر بو ناونوسین لەم وێبسایتەی من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب، کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە. هەر وەکو لە لای چەپی وێبسایتەکە دیارە ناوی وێبسایتەکە Visit Box ە. ئەو برادەرانەی ئەو کەسانەی کە account ی Payeer یان نییە یاخود حساب بانکی Payeer یان نییە، من ڤیدیۆیەکم لە ناو channel ا دروست کردووە، ڤیدیۆ 3 بەشی 2 هەیە و ڤیدیۆ 3ش بە تەنێ هەیە. ئێوە تەماشای ڤیدیۆی 3 ئەکەن، ڤیدیۆ 3 ئەکەن لە ناو channel ا کە ئێوە ئەتوانن لە account ی Payeer بەشدار بن بۆ ئەوەی کاتێک کە لەم وێبسایتەی گەشتنە ئەو حەدەی کە پارەکەتان ڕابکێشن یەکسەرە بخنە ناو account ی Payeer تان. و هەروەها هاوڕێیان من لینکی بەشداریکردن لە حساب بانکی Payeer لە description ی یوتیوب دانێم و ئێوە ئەتوانن کاتێک کە کلیک لەسەر لینکەکەی بکەن و بچن لە حساب بانکی Payeer یش بەشداری بکەن. بەلێ هاوڕێیان بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی بۆ ئەوەی شتەکان بە جوانی ئەنجام بدەن و شتە گرنگەکانیش لە ناوەڕاستی ئەم ڤیدیۆی باس کراوە. هەر وەکو گوتم کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکەی یەکەن کە من لە description ی یوتیوبم داناوە دێنە ئەو سەفحەیە. هاوڕێیان لێرانە لەسەر ئەو ئایکۆنە پەمەیەی کلیکەکەن، من translate ی بەکاردێنم. ئێستا وێبسایتەکە بوو من بۆ بە زمانی فارسی. ئێوەش هاوڕێیان ئەگەر زمانەکە ڕووسی بوو ئەتوانن لە گوگلا translate ی search بکەن. هەروەکو ئەبینن لێرانە من translate ی بەکاردێنم هاوڕێیان لێرانە کاتێکە ئێستا بوو نمونە ڕووسیە لێرانە هەر زمانەکەت ئەتوێ لەسەرە و سێ نقطەیە کاتێکە کلیکەکەی یەکەم و لێرانە ئەتوانی هەر زمانەکە ئەتوێ بگۆڕی و بۆ ئەوەی وێبسایتەکە بۆ تۆ ببێت بەو زمانەی، بە فارسی بێت، بە عەرەبی بێت یاخود بە هەر زمانێکی تر بێ، ئێوە ئەتوانن لە Google Translate ا زمانەکەی هەر وەکو وتم لێرانە زمانەکەی بگۆڕن بەو زمانەی کە ئەتانەوێ. بەڵێ هاوڕێیان پێش ئەوەی بچینە ناو نووسینەکەی لێرانە هەر وەکو دیارە لە خوارەوە لێرە هاوڕێیان ئەم وێبسایتە تاکو ئێستا ئەوەندە user ی هەیە، واتە ئەوەندە کاربەر، واتە ئەوەندە کەس لەم وێبسایتەی ناونووسین کردووە، 250876 کەس. و هەروەها تاکو ئێستا تاکو ئەمڕۆ ئەم وێبسایتە ئەوەندە ڕوبلی بەخشیوە بە user ەکانی، واتە ئەو کەسانەی کە لەم وێبسایتەی کاریان کردووە تاکو ئێستا بڕی ئەوەندە ڕوبلیان بەدەست هێناوە. بەلێ هاوڕێیان کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە و لەسەر ئەو ئایکۆنە پەمەیەی سەبت کلیکەکەی. لێرانە هاوڕێیان ناونووسینەکەی زۆر ئاسانە، لە یەکەم بۆشاییە ناوی چونە ژوورەوەتە نووسی، هەر ناوێک بێ گرینگ نییە. Gmail address ێک لێرانە نووسی لە بوشایی دووەمە. لە بوشایی سێەمە هاوڕێیان وشایەکی نهێنیە نووسی کە لە حروفی گەورە و بچکەی capital و small پێکات بێ و ناوێکیشە نووسی. لێرانە ئەم ڕەقەمانە لەو بوشاییەی پڕەکەی، واتە ئەو ڕەقەمانە کە بینی لێرانە ئەنووسیەوە لەم بوشاییەی و دواتر لەسەر ئەو ئایکۆنەی کلیکەکەی. بەڵام چونکە من پێشتر ناونووسینم کردووە هاوڕێیان، بەڵام لەبیر نەکەن ئەگەر وێبسایتەکە بۆتان نەبووە، چونکە من لەبیرم نییە. ئەگەر نەبووە بڕۆن Gmail ەکەتان ئەگەر message ێک بوو چوو بێت و ئەتوانن message ەکە verify بکەن و بۆ ئەوەی بە ئاسانی بتوانن لە وێبسایتەکەی کار بکەن. بەڵام چونکە من ناونووسینم کردو هاوڕێیان لەسەر ئەو ئایکۆنە پرتەقالەیە کلیکەکەم لێرانە ئەو ناوەی کە بیداتێم نووسیە ناوی چوونە ژوورەوەم لەگەل وشەی نهێنیان نووسم لێرانە ئەم ڕەقەمەی ئەم ژمارەی لەو بوشاییە یەنووسمەوە. بەڵێ هاوڕێیان دواتر لەسەر ئەو ئایکۆنەی کلیکەکەم. هەروەکۆی بینن ئێستا من هاتمە ناو dashboard ی خۆم لەم وێبسایتەی هاوڕێیان لە وێبسایتی Visit Books. هەروەکو ئەبینن کاتێک کە ئێوە دێنە لێران هاوڕێیان زمانەکە سایتەکە بە زمانی ڕووسیە. هەروەکو گوتم ئێوە ئەتوانن بە لە translate ی لێرانە منەکەمە فارسی و زمانی وێبسایتەکە بوو منەبێتە فارسی. بەلێ هاوڕێیان هەروەکو گوتم لێرانە ئێوە ئەتوانن لە هەمان ڕۆژدا پارەکاتان ڕابکێشن. لێرانە لە بەشی دوامە لێرانە کاتێک کلیک لەسەرەکەی هەروەکا بینە ناوران لێرانە چەندین وێبسایت دەدەتێ کە تۆ بە ئەنجامدانی ئەم کارانە ڕوبلی ڕوسی بەدەست دێنی. بۆ نمونە من ئەچم کارێک ئەنجام ئەدەم لێرانە کلیک لەسەر یەکێکیانەکەم. هەروەکا بینە هاوڕێیان لێرانە سانیە شمار دێت چاوەڕێکەی تاکو ئەو سانیە شمارەی تەواو دەبێت. بەڵێ هاوڕان هەروەکو بینن لێرانە بە نووسینی ڕووسی داوای شتێک لە منەکە کە من لێرانە هەلبژێرم، بەڵام چونکە من ڕووسی تێناگەم لێرانە کلیک ڕاست یەکەم و لەسەر translate to فارسی کلیکەکەم. یەکسەر هەروەکو بینن لێرانە بووم ئەکەت بە لێرانە بووم بە زمانی فارسی ئەگۆڕێ و لێرانە هەروەکو بینن داوای توپ واتە توپم لەیەکە لێرانە کلیک لەسەرەکەم و بەو شێوەیە زۆر بە ئاسانی من ئەتوانم زمانی ئەم وێبسایتای بگۆڕم و بۆ ئەوەی لەم وێبسایتای تێبگەم و دیسانەوە ئەچین وێبسایتێکی تر ئەنجامەدەین لێرانە کلیک لەسەرەکەین هەروەکو بینن لێرانە دەقە دێت. دیسانەوە زمانەکەی ئەگۆڕم بە فارسی. لێرانە داوای پشیلەم لێکە پشیلەکەی هەلەبژێرم و تەواو. هەندێک جار هاوڕێیان لێرانە بە وێبسایتێکی تر بکەمەوە. لێرانە کاتێک کە کاتێک کە سانیە شمارەکە بوت نات سەفەی یەکەم هەر وەکوی بینن ئەچیتەوە سەفەی یەکەم لێرانە چاوەڕێکەی تاکو سفرە بێ و دواتر لێرانە داوای چت لەیەکە هەلەبژێری و و قەپاتەکەی. واتە کاتێک کە لێرانە چرکە نەهات لە سەفحەی دووەم کە بووە قەپات ناکەی تاکو سەفحەی یەکەم چرکەکە لەسەرەوە لێرانە هاوڕێیان تاکو سفرە بێ ئەوجا سەفحەی دووەم قەپاتەکەی و پارەکەی وەرەگری. بەلێ هاوڕێیان. لێرانە VS دەدەتێ. VS واتە دراوی ئەم وێبسایتە و تۆ بە ئاسانی ئەتوانی ئەم دراوەی بکەی بە ڕوپلی ڕوسی و بخیتە ناو حسابی بانکی Payeer ی خۆت. هەروەکە بنن لەو چەکوچەی هاوڕێیان لێرانە چەکوچێک هەیە کاتێک کە لێرانە گەیشتیتە 10 VS ئەو جا تۆ ئەتوانی VS ەکان بگۆڕی بە بیکەی بە ڕوپل بیکەی بە ڕوبل و دواتر ئەم ڕوبلانە بخیە ناو حسابی Payeer ت. ئێستا من نۆ VS م هەیە با بچم وێبسایتێکی تر تەماشا بکەم بۆ ئەوەی VS ێکی تر بەدەست بێنم و دواتر پێتان ئەرێم. بەلێ هاوڕێیان هەروەکو ئەبینن لێرانە ئێستا 10 VS م بەدەستهێناوە هەروەکو ئەبینن چەکوچەکە ڕساسی بوو ئێستا بوو بە سەوز و کاتێکە سەوز بوو کلیک لە سەو چەکوچە یەکەی لێرانە هەروە لێرانە هاوڕێیان هەروەکو ئەبینن کاتێکە کلیکت کرد لێرانە 10 VS ەکەی ئەنووسم لێرانە ڕوپلی هەلەبژێری و 10 VS ەکەی ئەنووسی. و دواتر لەسەر ئایقونەی کلیکەکەی هەر وەکو بینن لێرانە سفر بوو هاوڕێیان و ڕوبلەکەم لێرانە زیاد بوو. بۆ ڕاکێشانی ئەم ڕوپلانە بۆ ناو Payeer ت یەکەم جار دەبێت بچیتە سەر بەشی لێرانە باوکەمە ڕوسی لە تەنزیمات لێرانە هاوڕێیان ئاخیر بەشەکەی ئەوە کۆی بینن ئەچن حسابەکەتان دینن لێرانە دانێن و لێرانە کاتێک کە لەسەر ئایکونەی کلیکەکەی داوای ڕەمزت لێکە و ڕەمزەکە داتنەوە ڕەمزەکەی دانێ و حسابی Payeer ت لەناو ئەم وێبسایتەی خەزن ئەبێ. واتە هاوڕێیان لەبیر نەکەن لەو بەشەی کاتێک کە بتەوێ پارەکەی ڕابکێشی دەبی یەکەم جار لەو بەشەی بێی و حسابی Payeer ت بدەیتە ئەم وێبسایتەی و بۆ ڕاکێشانی ئەم پارەش هاوڕێیان لێرانە کلیک لەسەر ڕوبلیەکەی لەسەر خودی ئەم ڕوبلەی هەروەک وەبینن کاتێک کە کلیک لەسەرەکەی لەو بەشەی نا ببورن لەو بەشەی نا لەو بەشە کارتان پێ نەبێ لێران هەروەک وەبینم Payeer یش نووسرایە Payeer ی من لێرانە کاتێک کە گەشتیە یەک ڕوبلی زۆر بە ئاسانی ئەتوانی پارەکەت ڕابکێشی لێرانە Payeer ی هەلەبژێری و عەدەدی ڕوبلەکەیان نووسی بۆ نمونە یەک ڕوبل 10 ڕوبل کاتێک کە عەدەدەکەت نووسی لێرانە لەسەر ئایکونە کلیکەکەی کاتێک کە کلیکت کرد یەک دەقە پێناچی هاوڕێیان ئەو پارەیە دێتە ناو حساب بانکی Payeer ت. یەک ڕوبلم ڕاکێشا لە ماوەی یەک دوو دەقە بۆ ئەوەی تاکید ببمەوە کە ئەم وێبسایتەی پارەیە دە هەروەکە لێرە هاوڕێیان با بکەمەوە فارسی لێرانە ئاماژە پێ کردووە کە من یەک ڕوپلم ڕاکێشەوە لەم وێبسایتەی تەنها بۆ ئەوە بوو کە من تاکید ببمەوە کە ئەم وێبسایتەی پارەی ئەدە و بەشێکی تری گرینگ هاوڕێیان کە زۆر گرینگە لێرانە اینجا مایکون لێرانە هەر وەکوای بینن کاتێک کە کلیک لەسەرەکەی لێرانە لینکێک تەدەتێ هاوڕێیان لێرانە باشی ئەم وێبسایتەی ئەوەیە هاوڕێیان کاتێک کە هەر کەسێ دێ بە لینکی تو ناونووسی نەکە واتە هەر کەسێ بە لینکی تو ناونووسی نەکە لەم وێبسایتەی ئەم وێبسایتە 150 پاداشت دەدەتێ کە زۆر زۆر پارەکی باشە هاوڕێیان واتە نایەت لە پارەی ئەو کەسەی کم بکات وەکو پاداشت ئەو برادەرە چەند پارەی بەدەست بێنی ئەو هەر پارەکەی خۆی ئەبات بەڵام ئەم وێبسایتە وەکو پاداشت 150 دەدەتێ بو نمونە ئەگەر هاوڕێت 50 ڕوپلی بەدەست بێنی ئەو هەر 50 ڕوپلی خۆی ئەبا بەڵام ئەم وێبسایتە 25 ڕوپل پاداشت دەدەتێ کە زۆر باشە زۆر کەم وێبسایت هەیە هاوڕێیان کە 150 بدات واتە پاداشتی بدات و لێرانە ئەو لینکەی ئێوە کۆپی ئەکەن کاتێک کە کۆپیتان کرا ڕان و دابەش ئەکەن بەسەر ئەو کەسەی کە ئەتانەوێ بێت بە لینکی ئێوە ناونووسین بکات و و تۆ زیاتر لەم وێبسایتەی ڕوبل بەدەست بهێنی. هەروەکو گوتم هاوڕێیان 150 گەلەک زۆرە کەم وێبسایت هەیە کە پاداشتی 150 بداتن وێبسایتێکی زۆر باشە و زۆر ئەمنە و و من پارەکەشم ڕاکێشەوە لەم وێبسایتەی. شتەکانی تریشی هەیە کە بۆ ئێمە نابێت بۆ نمونە لێرانە پارەی دانێ و من ئەو شتانە باس ناکەم چونکە نیەتی من تەنها ئەوەیە کە ئێوە بتوانن لە ئەنتەرنێت بێ بەرامبەر پارەی بەدەست بێنن و ئینشەڵڵاش ئێوە ئەگەنە ئەو ڕێژەی کە خۆتان ئەوێ کە خۆتان ناتانەوێ بەڵام تەنها ئێوە بە فعال بوون و کارکردن لەم وێبسایتانەی لەو هەموو وێبسایتەی کە من بۆ ئێوە شەرحم کردووە لە ناو channel ا ئەتوانن ڕۆژانە پارەکی زۆر زۆر باش بەدەست بێنن. بەلێ هاوڕێیان ئەوەش بەشە گرنگەکانی ئەم وێبسایتە بوو کە بۆ ئێوەم باس کرد. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ. سوپاسی ئێوە ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆیی بوون. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خواتان لەگەل.